بناوی خوای بخشدای مهربان صلاو لبی نرانی کانالی آسمانی پیام هەوڵ دەدەین لەم بەرنامەی دیداری تایبەتدا قسە لەسەر شاری کەرکووک بکەین کاتێک کە باسی کەرکووک دەکرێت سەردەمی گۆتیەکان و ئاشوریەکان یا کە دەگوترێت ئارابخاوەک و شناسێکی مێژووی شاری کەرکووک بەوەدا دەناسرێتەوە کەرکووک لە یادەوەری تاکی کووردا بایەخێکی تایبەتی هەیە دیمۆگرافیای شاری کەرکووک جیاوازە لە شارەکانی دی لە باشووری کوردستان نەتەوەی جیاوازی تێدا دەژی و هەروەها مەزهەوی جیاوازیشی تێدایە شاری کەرکووک مێژوویەکی قوڵی هەیە لە دوورایەکانی ڕابردوودا کاتێک کە باس لە شاری کەرکووک دەکرێت ڕاستەوخۆ لە نێوان هێز و بزوتنەوە سیاسیەکاندا قسە لەسەر پاراستنی ئەمنێتی ئەم شارە دەکرێت شاری کەرکووک لە مێژە لە کۆنەوە ململانێ سیاسی و بزوتنەوە کۆمەڵایەتیەکان تێیدا هێزێکی زیند و کاریگەر بوون یەکێک لە تایبەتمەندیەکانی تری کەرکووک بریتی بووە لە ڕەهەندە ئابووریەکەی تا چەند ئابووری کاریگەری هەبووە لەسەر شاری کەرکووک ئایا لایەنە ئابووریەکەی کە زیاتر خۆی لە نەوتا دەبینێتەوە تا چەند بووەتە هێزێکی کاریگەری دیارکە پرسی ئەم شارەی بەرەو پێش بردووە لە ڕووی سیاسی و لە ڕووی نەتەوەی و لە ڕووی دانپێدانانی ناوخۆ و نێودەوڵەتیشەوە ئەمانە کۆمەڵەتەوەری سەرەکی بەرنامەی دیداری تایبەتمانە بە میوانداری بەڕێز مامۆستا ئەمین شوان نووسەر و شارەزا و وەرگێڕ لەسەر شاری کەرکووک سپاس مامەسا بۆ سازانی ئەم دیدارەوە بۆ ڕێخستنی ئەم دەرفەتە بە گەرمی بە خێرهاتنتانەکەم کەناڵی پەیام هیوادارم و داواکارم کەناڵی پەیام بێ بە سەرچاوەیەکی زندوو کاریگەر بۆ کۆکردنەوەی کۆمەڵانی خەڵکی کەرکووک لەم بارودۆخە هەستیارەیە لە پێناوی ئەوەی کە ئامانجەکانی گەلی کورد لە کوردستانی عێراق و بە تایبەتی لە شاری کەرکووک بێتە دی بە یەکخستنی ڕیزەکان و بە ئەوەی کە ببێتە مایە ئەوەی خەڵک بتوانێت بگاتە ئامانجەکانی دیسانەوە بە خێرهاتنتانەکەم سوپاس دەکەم مامۆستا ئەگەر ئێمە سەرەتا لەوە بچین لە ناو بابەتەکەمانەوە دیدارەکەمان کاتێک کە باس لە مێژووی شاری کەرکووکرێ هەمیشە سەردەمی گۆتیەکان و ئاشوریەکان و چەمکی وەکو وڵێ ئەوەی کە پێوتێڵە کەرکووک ئارابخای کۆن بووە ئەمانە تا چەند لە ڕووی زانیاریەوە و لە ڕووی سەرچاوەکانی مێژووە ڕاستی و دروستی ئەم مێژووە سەلمێن بەڵێ خۆی کەرکووکە بێ بزانین شارێکی زۆر کۆنە و ئەم مستەوتەنەی کەرکووکە کە لەسەر ئەو گردە گەورەیە کراوە ئەو گردەیەکێکە لە 4-5 گرد لەم شوێنە لە ڕووی تۆپۆگرافیەوە لە دوای زنجیرە چیایی کە پێوترە زنج چیای جەبەلبۆر ئەم گردە سێ گردن کە لەم شوێنەیە لە ڕووی تۆپۆگرافیەوە لەسەر دەمانێکی کۆن کۆنا دروست بوون ئەمە ئەو گردەی تەپەیە ئەو گردەی ترە ئەم گردە چونکە بەم دیوی بە ڕووباری خاصە بۆ شوێنێکی استراتیژی هەبوو ئەو کەسەیە ئەو لایەنەی کە هاتووە کردوێتی بە مستەوتەنە ئەو کاتە سەردەمی ئەوە بووە شارە دەوڵەت یعنی شار دەوڵەت بووە لە عینی و خوتەیە و دەستی تەنها لەسەر ئەو شارە ڕۆیشتووە لەبەرەوە مەبەسی وەکو شارە دەوڵەتەکانی یۆنانی کۆن کە باسی بەڵێ سەر ئەو شارە دەوڵەتە کە نمونە بووە لەم منتقەیە مۆدل بووە لێرەوە هەتا ئەڕۆیتە ئەوروپا لە هەموو شوێنانە شارە دەوڵەت هەبووە و ئەم قەڵایەنەی کە دروست کراون ئەو شارە دەوڵەتانن بۆ ئەوە کراوە کە دەستی دوژمن نەگاپێی بۆ ئاگاداریت قەڵای کەرکووک هەتا 1850 چواردەوری شورەیەکی زۆر گەورەی هەبووە ئەو شورەیە تەنها یەک دەرگای هەبووە شەو کە دەرگاکە داخراوەی تر مەجاالەوە نەماوە کەس بێتە ژوورەوە کەس بێتە دەرەوە داەوەی تر ڕووداوی گەورە گەورە ڕوویداوە لە کەرکووکە پێش ئەوە ڕوودا و ڕوویداوە بەڵام کەرکووک ئەوەی کە ئێمە ئیزانین ئەو شوێنێ شارە دەوڵەتەیە کە تیا کراوە ناوەکەی زۆر گۆڕانی بەسەرا هاتووە کە ڕخسلۆخ و کەڕجددان و نازانچی ئەم شتانە زۆر ناوی بەسەراتۆ ئاخرەکەی ناوەکەی بۆتە کەرکووک بەڵام من بە لێکدانەوەی خۆم وشەی کەرکووک پەیوەندی زۆر بە وشەی کێرکەوە هەیە یاخود بە وشەی کەڵاوە هەیە کاکات یا بە وشەی کەلەوە هەیە کاکاتە قەڵا قەڵاکە بەتە قاف گۆڕینی وشەکەیە ئەمە گۆڕاوە هێواشێواش لە هەموو شارەکان ئەوەیە ئەگەر باسی عەرەبخا بکە نەبرخا شارێکی کۆن بۆ لە ڕۆژاوی کەرکووکە ئینگلیزەکان کە هاتن وەختی خۆی لەوێ
جێگەی دامەزراوەی کۆمپانیای نەوتیاندانە هەر خۆشیان چونکە خێ لە ئینگلیزیانە بوون ناویان نە عرەفا ئەژنا عرەفە نییە خۆی لە ئەساسا عرەبخایە بینەوە سەر کەرکووک وەکو بۆتم باسکرە چێکە لەو شوێنە قایمانەی کە دانراوە وەختی خۆی بۆ ئەوەی ئەقوامی ڕۆژهەڵاتی لە ناوەڕاستی ئاسیاوە نەتوانن بێن بەرەوبرن ئەو سەردەما و پێش ئەوە ئێمە زانین لە 6000 ساڵی ئەم دواییەیە کۆمەڵێک کۆچکردنی گەورە لە ڕۆژهەڵاتەوە بەرەو ڕۆژاوا ڕۆیشتووە لە ڕۆژهەڵاتەوە لە بانەکانی هیندستانەوە لە تورکستانەوە بەرەو ڕۆژاوە بۆچی ئەم ناوچەیەمە زۆر زۆر ناوچەیەکی نیمچە چۆل بووە و زۆریش بە پیتوبەرەکەت بووە ئەو شوێنانە هەمووی وشکە ساڵی و گەرما و نەبوونی ڕسخ و شوێنەکە زیادبوونی خەڵک و شەڕی بینی خێڵەکان لەوێ وای لێ کردوون کە کۆچکەن بۆ منطقە یەکەم کۆچکە کراوە ئێمە کایزانین 6000 ساڵ 6500 ساڵ لەمەوە پێش کە کراوە ئەو میلەتە ئاریایانە هاتوون لە سەروی هیندستانەوە بە ژووری ئێرانە هاتوون دابەش بوونە هەنێکیان هاتوونەتەوە خوارەوە هەنێکیان ڕۆیشتوونە بۆ ئەوروپا ئەم ئەوروپایانی کە ئێستاکە هەن هەموو بچکێوان ئەمەیە لێرە بتبم بۆ شوێنێک بتبم بۆ ئەوەی ئەم کۆچکردنە مۆدێل بووە لە فترەیەکی دوور و درێژە کە بۆ ئەم ناوچانە بێن لەبەر خۆشی ئەم ناوچەیە ناوچەی مێزۆپۆتامیایە مەشهورە بە ناوچەی بینی دوڕووبار و شوێنی ئاوهەوای خۆش و پیتوبەرەکەت و شوێنی کشتوکاڵ و خەڵکیش ئەو کاتە کاتی گۆڕان بووە گۆڕانی مێژوویی لە شوانکاریەوە لە شوانەوێڵییەوە بۆ کشتوکاڵ تازە ئەمە ڕوویداوە خەڵکاتۆ بێ سەردەمی وەرچەرخان بووە بەڵام من ئەمێ بپرسم مامەسا یعنی استراتیژی کەرکووک و ئەم باسانەی تۆیکەی ئەم استراتیژی و پێگە گرنگەی کەرکووک چییە کە تۆ باسی تۆپۆگرافیا کرد ئێمە لە ڕووی بەرزونزمیە لە ڕووی جوگرافیەوە گرنگی کەرکووک لە کوێدایە عنی بۆە بێ کە باسی کۆچەکەی لە ڕۆژهەڵاتەوە بۆ ڕۆژ ئاوا کەرکووک وەکو سەد دێ یاخود وەکو ناوچەیەکی پەڕینەوە باسەکەی ئینسان دایمە هەمیشە ئینسان بە دوای خۆش گوزەرانی ئاگەڕ ئەم ناوچەیە ناوچەیەکی بە پیتوبەرەکەتە خاکەکەی خاکێکی زۆر بە پیتوبەرەکەتە بە ڕێژەی بارانی خۆی ڕێژەی چاکی هەبووە ئاوی تایە دوو ڕووباری گەورەی تایە جگەلەوە دوو ڕووباری هەردوو زێی بادینان و زەی بچووکی تایە جگەلەوە جاران دنیا هەمووی ئاو بوو لەبەرەوە خەڵکانێک لە شوێنی وشکاییەوە ڕوویان کردوەتە ئێرە لەبەر هۆی ئابووری ئەمەیەک دوو بەڕاستی ئەمە وەختێک ڕوویداوە کە لێرە حکوومەتی بەهێز نەماوە ئاشوریەکان بەهێز بوون ڕووخان کە ڕووخان دوای ئەوەی تر پاشاگردانیەکی گەورە بۆ ماوەی چەندسەد ساڵ هزار ساڵ بۆ ماوەی هزار ساڵ پاشاگردانی پێیابوو لەم ناوچانەیە ساسانیەکان کە ئیسلام هات نەمان دیسانە ئەوەش پاشاگردانیەکی گەورە بووە کە بەسەر ئەم ناوچانەیە ڕوویداوە ئەمە خوامانە هاتوون لێرەوە دانیشتوونە لێرە لە سەدەی یانزەهەمەوە لە 1071ەوە سەلجوقیەکان هاتوون و بەرە تورک بوونە لە چۆوە هاتوون خۆر خەڵکی ئێرە نین تەنانەت خەڵکی ئێرانیش نین کە ئێمەوەتە لە شانی ڕۆژهەڵاتمانەوەی خەڵکی ناوەڕاستی ئاسیان خەڵکی تورکستانن لەوێ لەبەر نەبوونی بابەتی گوزەران لەبەر زۆری خەڵێک لەبەر شەڕ و فرتنەی ئەوێ هاتوون چونەتە چۆ چونەتە تورکیا دوای ئەوان ئەو مەوجاتی وێرانکاری مەغۆل و تەتەر هاتووە کە چەندسەد ساڵی بەسەرا بۆ ئەم دنیایی هەموو وێران کردووە ئەنجا دوایی هەر لە مەوجاتی تورک ئەمانە هەموو تورکن عوسمانلی هاتووە کە تا دوێنێ لەم شارەیە حکومڕان بووە هەتا 1918 لەم شارەیە حکومڕان بووە کەلتور و زمان و فەرهەنگ و ئەوەی کە هەیان بووە بەسەر لە میلەتانەیە فەرزیان کردووە بەڵێ مامە سامیشە کە باسی مێژووی کەرکووکە کرێ لە یادەوەری تاکی کورددا بایەخ و سەنگی خۆی هەیە یعنی ئەو پێدراوە گرنگانە چین کەوای لەم شارە کردووە هەمیشە کاریگەری و گرنگی و بایەخەکانی کەرکووک هەمیشە حاضر بێ لە زیهن و بیرەوەری تاکە بە تایبەتی لە تاک لە باشووری کولوسان و بە گشتی تریش لە پارچەکانی دیکە خۆی کەرکووک بەشێکە لە نیشتیمانی کورد تا دوێنێ نزیک چواردەوری کەرکووک هەمووی کورد بوو عەرەبی هەر لێ نەبوو هەموو چواردەوری کەرکووک
باشووری باکووری ڕۆژڵاتی ڕۆژاوای کورد بوو، تەنها هەندێک مستەوتنی بچووکی ترکمان هەبوون کە ئەوانە هیچ سەردەمانی مێژووی تایبەتین، هەندێکانی هیچ سەردەمانی هاتنی نادرشا و ئەو کاتەنی سەردەمانی سەفەوییەکانن بنسبەت شیعەکانەوە کە لە سنەوە بەرەو خوار و ئەچی بۆ دەی بۆ تازە و دەی بۆ بەشیرە تاوتاوغ و دووزەڕۆی ئەوانە شیعانی و شیعانە ئەوانەی کە ئێسە نیشتە جێن بۆ سەردەمی نادرشا ئەگەڕێتەوە. هی سەدەمی نادرشا و سەفەوییەکانن، یعنی با پێت بڵم شاری دووز، شاری دووز ناوی دووز نییە، هیچ علاقەشی بە دووزەوە نییە. شاری دووز خورماتووە لە کۆنە ناوی خورماتووە. نادرشا خۆی خەڵکی شارێکە لە ئێران شاری دووزی پێڵێن تووس نادرشا و خۆی و کۆمەڵەکەشی خەڵکی ئەوێن تێگەی کە هات نادرشا بچێ مووسڵ بگرێ بێرەیە، کۆمەڵی خەڵکی لەگەڵ خۆیان نبوون، هی ئەوێ بوون مەغۆلەکان وێرانیان کرد بوو ئەو شاری ئەوان هەر لەسەر خاک نیانێنشت و ئەو وەختا عادەتێکی تاریخی هەبوو کۆمەڵێکە لە شوێنشکەوە هاتن لە شوێنێکەوە نیشتنەوە لە شوێنی هەڵە قەنجان هات نە شوێنش کە نیشتنەوە بە یادەوەری و ناز و خۆشەویستی ئەو شوێنە کۆنەی خۆیانەوە ئەوێشان بەوەوە ناوەنە. لەبەرەوە ئەم ناوی تووسەیان خستە سەر ناوی تووس خورمات و بوو بە ناوی خورمات و بوو بە تووس خورمات. باسی بایەخی ئەم شارە لە یادەوەری تاکی کووردا. ئەمە وەکو بێتم وت کە ئەمە بەشەکە لە نیشتیمانی کورد و کوردی تایە، بەڵام ئەم شارە بە درێژە لە بەردەم هێرشا بووە. لەبەردەم چەند هێرشا بووە سەرکە چونکە لە دامانی کوردستانی باشوورایە دایمە ئەقوام دوو ئەقوام لەم شارەیە تەستی، یەکەم عەرەب یەکەم ترک، دووەم عەرەب. لە پێشا عەرەب نەبووە بە حقیقەت، ترک هاتوونە و لەو فترەی کەوا بۆتم باس کرد لە سەدەی یانزەمەوە هەموەوە تا سەدەی نۆزدەیەم بە درێژە لە ناوچەیە بوونە بە چ بە حکومڕانی چ بە داگیرکاری چ بە شەڕ و شۆر و فرتنە هی سەلجووقەکان قەرەقۆین لێەکان ئاقۆین لۆکان ئەتابەگەکان دوایی مەغۆلەکان ئەمە تەتەرەکان ئەنج ئاخر شتەکەی عوسمانلی چاو لێبێ حوت هەشت سلسلە هاتوونە بەم منتقەیە وەکو ڕەشەبا ئەم منتقەی بۆ داگیرکردنی بۆ تەنینەوە تیایە و دانیشتن تیایە وە فعلن جێ پێشیان دێشتۆتەوە. دوای ئەوان ئەنجا هیجرەت لە سەحرای عەرەبیەوە لە ڕۆژاواوە دەستی پێکردوو بۆمە. ئەم هیجرەتە دەشت لە سەحرای عەرەبیەوە بەڕاستیت پێ بڵم دوای نەمانی حکوومەتی ساسانی بووە، چکە حکوومەتی ساسانی وەختی خۆی نێهێش ئەوانە بە هیچ جۆرێک بۆ ئەم ناوە بن کە هاتوونە ئەنجا عەرەبیش بۆتە ئەو بەشێک لەو داگیرکاریە. گرنگەتی تۆ باسی گرنگەتی کەرککەی گرنگەتی کەرکک لەوەیە کورددا کۆچی کردووە لێرە نەهێڵێ بێتە ژێرپێی ئەقوامی خەریبەوە. بەڵێ، تۆ زۆر باسی مستەوتانەکەی واتە جێگیرکردن و باسی ئەو هەموو بنەماڵەی لە سەردەمی کۆنەوە لە ڕابردووە بیگرە ئاشووریەکان ساسانیەکان بنەماڵەی ئەتابەگی و زەنگیەکان عوسمانیەکان قەرەقۆیل و ئاق هەموو ئەمانە لەم ناوچانەدا جێپی خۆیان قایم کردووە پێگەی هەبووە. ئەو مستەوتنی کە تۆ باسیەکەی واتە نیشتە جێبوونی کۆمەڵی ئەقوامی تر لە ناوچەکەدا ئەکرێ بڵین ئەمە جیاوازیکی بە کەرکوک داوە لە ڕابردوودا ریشەکەی تەن هەموو ئەم ریشانەی ئێستەش لەم ساتەوەختا کە ئەزمونیەکەین ئەگەڕێتەوە بۆ قۆناغانی ڕابردوو بێ هیچ گومانێک بێ هیچ گومانێک ئەگەر سلێمانی بۆ وانە مەسەلەن با پرسیار لە خۆنکەن هەڵەبجە بۆ وانە مەسەلا تەنها ئەم پێدەشتەیە کە دەست پێکا لە ئیلامەوە لە وڵاتی لوڕستانەوە دێت و بەم شوێنەیە ئەڕوا لێرەوە ڕووە کاتە دەشتی هەولێر ئەچێ بۆ مووسڵ و ئەڕوا بۆ جزیرە. ئەبینی بیت تۆ ئەگەر دانیشتوانی ئەم ناوچانە سەرکەی سەرەکەی هەمووی کۆمەلگای جیاجیان زمانی جیاجیان ئاین و ئاینزای جیاجیان ئەمانە هەمووی هاتوونە بۆ ئەم ناوچانە تازە هاتوونە لەم دوادوایە نەچمەوە سەر ئەو پرسیارە باسی گرنگی کەرککەمەوە. بڵێ گرنگی کەرکک لەوە دێت ئەنج ئەوە دوایی ئەمە گرنگی کەرکک بەشەکە لە نیشتیمانەکەت خاک بە نسبەت ئینسانەوە بە نسبەت هەموو کەسێکەوە بەتایبەتی لە کۆمەلگای جوتیارە لە کۆمەلگای زراعیە خاک زۆر مهمە چکە خاک سەرچاوی ژیانە بۆ تۆ. تۆ ئەگەر خاکە نەبێ ناتوانی بابەتی ژیانی تیا دروستکەی تر خۆلا ئاسمان ناژێت. لەبەرەوە ئەوە گرنگی یەکەمە. گرنگی دووەم دوایی لەم دوادوایەیە
لە پیابوونی نەوت و دۆزینەوەی نەوت دێماسەر ئەو پرسیارەێ و پرسیارە بدایە سەرکوک. بەڵام پێش ئەوە مەسلەی گرینجی کەرکوک بنیسبەت کرکک و کوردەوە گرینجی خاکە. گرنجی بابەت ژیانە ئەمەجی نیشتیمانە ئەمە ڕاستە لە یادەوەری ئینسانایە، بەڵام ئەو گرنجانی هەتاوەکو ئەم ئێسش تۆ باسی کرد هەمووی خاک و ڕابردوو وە پێگەی و باسی و هێزانەت کە بم ناوچانە تەراتێنیان کردووە لە مێژوودا هاتوون و چوون و سەر ڕێگەیەک بووە لە ڕۆژەڵاتەوە کۆچکراوە بۆ ڕۆژاوە. بەڵام دواتر ئەبینین بێکێک لە تایبەتمەندیە گرنگەکانی ئەم شارە بریتە لە ڕەهەندی ئابووری لە ناو ئابوورشا کە باسەکەن لە نێوان دووکەوانان نەوت باسەکرێ. یعنی ئایا گرنگی نەوت و ئابووری ئەگەر ئێمە بیخینەوە پێشی دۆزینەوەی نەوت لە کەرکوکە ئەکرێ ئەم دوو گرنگی ڕابردوو لەگەڵ دۆزینەوەی نەوت کە بۆ نزیکەی سەدەیە بەر لە ئێسا لەلایەن ئینگلیزەکانەوە لەم شارە دۆزراوەتەوە ئەم گرنگیە ببەسینەوە بەیەکەوە بایخەکەی ڕوومکەینەوە. منۆکو پێتم و کاکە ئەوەڵم پیتوبەرەکەتی ئەم شارە شوێنی جۆغرافیایی تۆبۆغرافەتی ئەم شارە ئەمە گرنجێکی گەورەی داوەپی خەڵکتیار شوێنەکە خەڵکتیایە ئەژێت ئەمە یەک یعنی بابەتی ژیانی بۆ خەڵک دروست کردووە. دوایی ئەو شارە کە تیا بووە شارێکی گەورە بووە جێ سەلاعات و کەسابەت و ژیان بۆ بۆ خەڵک ئەمە شتێکی ترا ئەچێتە سەر هۆیەکان تۆ وەرە سەرکە لە سەدەی لەم دو سەدەی پێش ئەم سەدەی ئێستەمانە لە دروستبوونی چەقەرە یەکەمی بزوتنەوەی کورداتی لە شێ مەحموود شێ مەحموود و بگرە ئەگەر بێ ئەو کە لاوچێکی کاوێزاغا هەیە لەسەر شێ مەحموود دایناوە هەموو جارێ ئێلێن شتەکە بە زمانێکی سادە نووسراوە زمانەکە هی ناتوانانی بڵێ مەسا زمانێکی سیادەی مێژووی گەرە بەڵام لە ناوەخناو لە ناویا بگەڕێی مێژوویکی گەورێتیە شێ مەحموود ئەڵێ دەست دەمە داری جامبێزار شاری کەرکوک و شاری بەغداش بکرم. یعنی شێ مەحموود کەرکوچی داناوە بە خاچی خۆی دایناوە بە خاچی خۆی جگەلەوە شێ مەحموود هەتاکو ئاخری حرەکاتەکانی هەمووی لەم ناوچەی جەباری و قادرکەرم و کفری و قەرنجی و چەمچەماڵە بوو ینی دوو هەنگاوی پێشەوە بابانەکان لێرە هەرچەندێک و تا ئێستا نەدۆزراوەتەوە تا سیری بابانەکان لە کەرککەچەوە بەڵام مدێکی زۆر بابانەکان لە کەرکوکا بوونە ناو کەرکوکە ژیاون ئێرە قەڵم ڕێوێوان بووەس بەتابەتی لە سەدەمی عەبدوڕحمان پاشای بابان و چەند پاشایی ئەو فترەیە کە ئەوان تا سیریانە بوو لە مێژووی عراق و لە مێژووی بەغا و لە مێژووی عوسمانلیە ئەو کاتە کەرکوک هێچێ بوو لەو شوێنانی کە نیشتەمەنێکی کورد بوو. ئەگەر تۆ لەو ڕۆوە سەیرکەی بێت ئەمە درێژا کێشێ هەموو ئەو داواکاریانی کە لەو سەردەمەوە لە دەدروستبوونی داواکاری کوردەوە لە پاشەڕی جیهانی یەکەم هەمووی باسی ئەوەی تیایە کە کەرکوک بەشێک بێت لە یەکەیەکی ئیداری بۆ کوردستانی عراق. بەڵێ هەمیشە لە تێکستەکانەوە لە نووسینەکانە زۆر قسە لەسەر استراتیژی وشەی استراتیژی نێوان دووکەوانە و لەسەر ئەمنیەتی کەرکووکە کرێ. هەڵبەت کە منەڵم ئەمنیەت تەنها بەمانە سەربازیەکەی نەکە بپارێزرێ. ئەمنیەتی کەرکوک لە ڕووی فکریەوە لە ڕووی ڕۆشنبیریەوە لە ڕووی کەلتوریەوە لە ڕووی سیاسیەوە لە ڕووی ژیانی خێزانی و کۆمەڵایەتیەوە لەکوێدایە یعنی ئایا ئەم استراتیژی و ئەمنیەتە تایبەتمەندیەکی دیاری هەیە بۆ خۆی بێگومان زانی لە دوای شەڕی یاخود با بڵێن لە سەرەتای سەدەی نۆزدەیەمەوە مەسلەی نەوت هاتە پێشەوە مەسلەی نەوت مەسلەیەکی زۆر گرنگ بوو ئەوروپیەکان چاوێن کردبوو و دەمیان کردبووەوە بۆ نەوتی ئێرە تازە لەوێ مەچینە دروست بوو بوو تازە لەوێ داهێنانە تازەکان دروست بوو پێویستیان بە نەوت بوو بۆ بەردەوامکردنی توانای پیشەسازیان ئەیانزانی لە خاچی عوسمانلیە کە کەرکوک بەشێ بوو لەوێ و لە بزار لە کەرکووکە نەوت هەیە ئەمە ئەوان گەڕیدیان هەبوو گەڕدەکانە هاتن و ئەمەیان کەش کرد بوو ئاگرەکەی بابا گورگوریش شایدێکی گەورە بوو بۆ ئاسمانی شاوارێ کرد سوڵتان عەبدولحەمید با قسەیەکە بە بجێرمەوە سوڵتان عەبدولحەمید کە دەرچی کرد بەوەی کە نەوتی کەرکوک بابەتێکی مهمە و لە ئابوورییا مهمە هەموو خاچی منتقەی ناوچە نەوتیەکانی کرد بە مرچی خۆی ئەمە هەروە ڕۆیی ئەوە بوو لە پێناوی ئەوەیە بوو بە سەرخۆری دەوڵەتی عوسمانلیش و ئینگلیزەکان هاتن ئێرەیان داگرت
کەین زەکان داهاتن داگیری ئێریان داگیر کرد ئیتر سیاسەتێکی تازە هاتە پێشەوە، سیاسەتی گۆڕینی ئەمن و ئاساییشی کرکک، سیاسەتی کەمکردنەوەی نفوذ و دەزڕۆیی خەڵکی کرکک بە تایبەتی کورد بەسەر کرکوکە، سیاسەتی ئەقوام هێنانی ئەقوامی تر چ لە عەرەب کە زۆر خەڵکێکی زۆریان هێنا، چ لە ئاسووریەکان و گەورەکان کە لە تورکیاوە ڕایان کرد بۆ هێناین، ئەمە شتێکی دروست کرد بە ناوی ئەمنیەت و ئاسایش و ئابووری کرکوکەوە. لەو کاتەوە ئەمنیەت و ئاسایش و ئابووری کرکوک لە خەتەرایە. لەو کاتەوە گۆڕانکاری دەستی پێ کردووە لە دیموگرافیای کرکوکە، جاران کە خەڵکەکەی کورد و ترکمان بوون ئێستا خەڵکێکی زۆر کاڵان ئەمنیەت ئەبێ هەمیشە ئەمنیەت ئەو ڕاهەندانە باسکەن کە توی ئەڵێ ئەی بۆ باسی استراتیژێتی کرکوو لە ڕووی کەلتوریوە، لە ڕووی فەرەنگیوە، لە ڕووی سیاسیوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە، بۆ ئەمانە باز نەکرێت. هاتنی ئەقوامی تر بەخۆیان و بەخۆیان و کەلتور و فەرهەنگ و زمانیانەوە و بە تایبەتی لە دوای 1920 کە بوون بە حکوومەت بە نسبەت عەرەبەکانەوە هەڕەشەیەکی گەورەی لە سەر کرکوک دروست کرد. گۆڕینی زمان، ئەمە زۆر شتێکی گەورە بوو، گۆڕینی کەلتور، ئەمە بوو بە هێرشێکی گەورە بۆ سەر کورد و ترکمان. بەڕاستی هەردووچیان کەوتنەبێن تا وای لە هەر لە ساڵەکانی پەنجاە، ساڵەکانی پەنجاە ئەنجا دەستیان کرد بە گۆڕینی بابەتەکانی حکوومەت و بەر لە ولەسیەکان و دەستیان پێکرد، بەڵام ێشتا بەقای کۆنی عوسمان لیما بوو. ئەمە فەرهەنگی کرکوچیان پێگۆڕی، قوتابخانەکان هەمبوو بوو بە عەرەبی، قوتابخانەکان لە پێشاکە زۆتری بە تورکی بوو، بە کوردی بوو، هەموو بوون بە عەرەبی. ئەدەبیات و ڕۆشنبیری عەرەب بە تەوژمێکی زۆر گەورەوە هێرشی هێنایە سەرکوک. ئەنجا دوایی حزووری عەرەب خۆشی، ئەمە هێرشی کەلتوریە، هێرشی فەرهەنگیە، و لێشەوە چیلی دروست بوو دوایی ئەوەی کە بینیمان لە دوای ساڵی 1960 هێرشی ئاسایش و ژیانی خەڵکی. بەڵێ، تەواوی ئەم پێدرا و ئەم کەرستانەی تۆ باسیەکەیت هەمووی دوجار لە یەک شتا فۆرمە لە ئەبێویش پێوتێ قازیە، کەواتە کەرکوو خاوەنی قازیە، ئەمەی قسە لەسەر قازیە بکەی، بەڵام ناوبڕێکی کورد وەرەگم دوای ناوبڕەکە وەڵامی پرسیارەکەم بەرەوە. بینەرانی بەڕێز و خۆشەویست، ناوبرێکی کورد وەردەگرین و دەگەڕێینەوە لاتە. دووبارە سڵاو مامەستا، بەر لە ناوبڕەکە پرسیاری ئەوم کرد هەموو ئەو پێدرا و کەرستانەی تۆ باست کرد کە کەرکووک ئەم پاشخانە مێژووە گەورەی هەیە، هەموو ئەمەی بۆ ئەکا بە کەرستە و بابەتێک پێوتێ قازیە، ئایا قازیەی کەرکووک فعلان شەرعیەتی لەناو ئەم هەموو تەمتومان و توناوتونەی ناو مێژووە وەرگرتووە کە تۆ هێمات بۆ کرد؟ من بۆتم باس کرد کە کەرکووک لە سەردەمانی کۆنەوە کەوتۆتە بەر هێرشی ترک، ئەقوامی تورکی تر بە جیاجا. ئەمە هێرشێکی لەکپەنای ئەوەشا هێرشێکی سیاسی و کەلتوریش بووە، بەڵام ئاخر شت کە زیاتر تاسیری هەبێت دەوڵەتی عوسمانلی بۆ دەوڵەتی عوسمانلیش هەتاکو سەدەی سەرەتای سەدەی هەژدەیەم ئەو کاریگەریی نەبووە، چونکە هێشتا بابانەکان مابوون لەم ناوچەیە، میرایەتی زەنگ نەما بوو، تاثیراتی ئەو تاثیری فقط لە دوای سەدەی هەژدەیەمەوە ئەبینین هێرشێکی گەورەی کەلتوری تورکی لە ژێر ناوی عوسمانلیچێتیە. جا بۆ پێتەڵەم عوسمانلیچێتی، چونکە ئەو عوسمانلیچێتیە کە نایانەویست بە ناوی تورکیەوە بیڵن بۆی هەستیاری نەتەوەکانی تر نەوروژێنن، ئەیان هێنا چیان نەکرد؟ ئەمە هەمومان عوسمانلین، کوردیش عوسمانلیە، تورکیش عوسمانلیە، ئەجە بەڵام ئەمە لە ژێر پەردەی ئەو عوسمانلیتیە زمانی تورکیا نەکردە، زمانی بەڵادەست. کە زمانی تورکیە بوو بەڵادەست، فەرهەنگی تورکیشە بوو بەڵادەست، و بینین خەڵکێکی زۆر لەم کەرکووکەیە، کوردێکی زۆر ئێستاکە کە من هەموویان ناسم و ئەمە کاری منە، خەڵک بنەماڵەیەکی زۆر، زانیارێکی زۆر، مەلایەکی زۆر لە بنەڕەتدا کورد بوونە لە ژێر باری ئەو عوسمانلیەتیە بوونە بە ترکمان و بوون بە ترک. ئەمە بەشێکە
لو قضيه كنكتن عليها لم نعوتشيا لم شريتيك لك فريو دس بك او لخانقينو ديتا دوزو ديتا تاوغو ديتا كركوكو اتشيتا اولير هبو هستي بيكراو وكود برهلستي كردو بلان برهلستي شي زور زور لاواس مثلا بايخي سياسي هر شونيك لبايخي كالتوري وبايخي ابوريو ديت او بنا چکیتی من بوتم باسکر که بایخی کلتوری کرکوک چی بو بایخی عبوری چی بو بله دوائی اوی که آسواری عثمانی لیره نما و آسواری عرب دستی پیا کرد انجا لگل بردوان بونی اکامکانی آسواری عثمانی لپنه اوشا هرشه چی گوری عرب هات کلتوری عربی او هرشي غوري كالتوري عربي هم مشتي غوري لم كركوكو لم شريتيا او ابو بابنا ماي دروس كردني قزيي كركوك بله اگر بينا سر اويك قسل سر اوكن ام شعرب يا غمان كان توي جوازي تيابي وايني جواز وفرهنغو كالتوري جوازي تيابي كواتا بو تخاوني ململاني كي فكري روشي ميري وفرهنغي جواز وبزوتنا وكملايات يا كانش لم شعرا رؤيا ويني جواز راندي جواز يا مرغرو تا چن امانه بون به بش یک کلتوری کی بیس بو شاری کرکوک لنیوان نه تو کان و اندازی کیش لانی ول مذهبی جوازی شیت یا بو شاری کرکوک تا زانی کاکا من بوتم باس کرد ک کلتوری ترچی بردوام بو تا پنجاکا ل پنجاکان کلتوری عربی بلام بکزی هاته پیشوا اویج لبردو هو یکم لبرهوی شریکینوت کلیر بو خلچی راچه شاب بو بابتی جن دوم لبر بونی پایگای تیپی دومی جش عراقی کلیر جگه فرقی دومی جش عراقی بو اما خلچی چی زوری لناور راست و لخواری عراقی و نا عربی چی زوری عبدالی بلا هم مسئله که نتقیه و حتی سالی 1963 که سالی 1963 بعثی کان هات نصر حکم ایتر لگل خویانا هرشي شي او اندبه هزي عن هنا هرشي شي تعريب كردن ويران كردني دي كان بالمحاربة كردني كردنا وكركوكا باورد بي وقتك اتوانم بلهم إسا خلق باسي ترحيلك او من سنزاري كجلة تلفزيون باسي مشتم كردو ترحيل لصدمي دومي بعصا داسي بينا كردو ترحيل نصد بنجا ودن نو ودسي بيا كردو كبعصا كان بفعلي لكركوك لصال حكم عبول اما بوتا هوي دروس كردني وكتولي ورجاني خلشي لم شارك خل خلشي رسنا خواني شاركيا جرانايشي زور زور قولين شاركيا هي اوي لدركي شاركيا ايشي لنا منه تبي محاربي كيتو بكشتن لسرجاني هير يعني تو هرشت تبي لسرجاني يترى ما تصنع بيت القضيه اما بوت القضيه بيقومان ببوله ما مساعد بيقومان كقضيه دروسه بيه همشا بو قيشتن بامان جاكانو بدواداتوني قاضية قرباني هي اي او قرباني لبيناوي ام شارا دلاو زياد لنيو سدبر لإستشتاوكو ام ساعتا وقتا لآستي قوري قاضية كي كركو كابوكا وكو توهي ماد بوكر ام شارا خاوني عمقي كي قولي ميجوي قوري وخاوني زخيرة وسرمايكي كي قوري لكالتور لأدب لميجو لفرهانق لشويني جغرافي وبيكا وجيان يعني اي قربانی کن لو آسته دارن که لپیانای امشاره پیشکش کرده. اتوانم بله شورشی کردستان که 1961 بر باهو، او بزن نوت شکداری که درز بود، رنگ دانویک بود لسر، او وضعی که حکومت درستی کرد لکرکوکا. خلق که در تانی جیانی نما، هنی رای کرد بابا گانی رای کرد من باهم خلق کم نه چهار بود چکال کرد. که چال کیش هلگر شورشی لپیا بود. و او شورشا تو اگر سر که لپیش آل هم پیش هم مشت یکا ام دشتی کرکوکا و شا چاردوری کرکوک شونی ملبندی اساسی شورشو برخودانی کرد بو لوکاته اما سرطای برنگار بونوی کردو سرطای جولانوی چکداری کردی درست کرد جولانوی چکدار پوپی جولانوی سیاسیه تو وازانید رقم دار اما مسئله دوایی تر خومن همون مانا زنی لبر چه مانه با قناغ جرجه کنه روشت نسوستی تیه کوتو سرکوتینی تیه کوتو جاری کو هم سر و سر هزی سیاسی دی دروس بو لناو هزا سرچی سیاسی که او بزوت نو چکداریه
ناکۆکی دروست بوو، انشقاقات دروست بوو، هێزی تازە دروست بوو. ئەم یێزانی کە ئێستاکە لە سەسەحن بە هەموو ڕنگ و ڕنگەکانیانەوە کە ئەیان بینینەوە چەپە و ڕاستەوە و ئاینیەوە نازام چیە، هەمووی لە ئاسەواری ئەو بەرخودانە بوو و ئەم خەڵکەی کەرکوک، ئەو فیداکاریەی خەڵکی کەرکوک داوێتی بە تایبەتی تەرحیل. و تۆ بزانە تەقریبن هەزار دێ لە دەوری کەرکوک هەمووی لەگەڵ خاکە خاپور کراوە، چەندین گەڕێک لەناو ئەم شارەیە لەگەڵ خاکە خاپور کراوە. ئەمەیە بپرسم، یعنی تۆ باسی ئەو ناکۆکیەت کرد، یەکێک لەو پێدراوانەی کە شۆڕش دروسیەکە و پەرچەکرا بە تایبەتی نەتەوەیەکی و کورد بریتی بۆ لە دیدی ناسیۆنالیزم و بیری نەتەوایەتی کە دروست بووە لەم شوێنانە لەبەر ئەوەی هەمیشە نەتەوەی جیاواز و نەیار و هێزی سەرکوتکار و تۆتالیتار هەبووە لەم ناوچەیەدا، هەمیشە ئەو ناسیۆنالیزمە جۆرێ لە تۆخبوونەوەی هەبووە. تا چەند ناکۆکی نێوان هێز و بزوتنەوە سیاسیەکان ڕۆڵیان هەبوو لە پەرتکردنی دیدی ناسیۆنالیزم و بیری کوردانە لەناو ئەم شارە بۆ ئەوەی کە دیدێکی یەگرتو دروست نەبێت لە وەکو هێزێک بەرامبەر بە نەیارەکانی کەرکوک بەکارهێنرابێت. ئێمە ئەبێ ڕاستیەک قبولکەین، ئەویش ئەوەیە کە کۆمەلگای کوردی کۆمەلگایەکە تازە هاتۆتە ناو مەدەنیەتەوە، کۆمەلگایەکی خێڵەکی و لە ناو خێلیشا، لە ناو فەرهەنگی خێلیشا ناکۆچی لەسەر بەرژەوەندیەکان یەکێکە لە سیمە هەرە ئەساسەکانی. بۆیە ئەبینینەوە ئەو بزوتنە ناسیۆنالیستەی کورد کە دروست بوو، یعنی ئەو پەرچەکردارە قەومیەی کورد دروستی کرد بەرامبەر هێرشی نەتەوەی باڵادەست کە عەرەبە و بوو بە بزوتنەوەیەکی ناسیۆنالیستی گەورەی کورد، ئەبینین دوای ئێوە دابەشە بێت. دابەشە بێ بەسەر چەند لایەنە، بەڵام کە تۆی دێتە سەر دابەشبوونەکان، ئێمانە هیچ جیاوازێکیان تیانە. مەسەلەن ئەمە زۆر مهمە، جیاوازی نەتەوەی یان تیانە، جیاوازی ئاینیان تیانە، جیاوازی مەذهەبیشیان تیانە، یەک ئاینن یەک نەتەوەن یەک مەذهەبن. بەڵام ماچی کۆمەلگای خێڵەکی هاتووە بە شێوەیەکی شارراوە لە هەموومانە هەیە، لە منە هەیە، لە تۆ هەیە، لەم کە برکاکانەیە هەیە هەمومان. بەڵام لە چۆ؟ لە زهنیەتی قوڵمانایە، نایەتە دەرەوە ڕاستەکەی چاکە تپانتۆل و جیری ئەوروپی جوانمان لەبرێ، بەڵام بیرکردنەوەکەمان بیرکردنەوەی خێڵەکیە. بەو چی؟ بە چ مانە؟ بەوەی کە ئێستاکە ئەم ناکۆچیانە لەسەر خۆڕایی دروستبووە. تۆ من ئێستا کابرایەکم چاودێرم، سەیری ئەم ناکۆچیانەی بینی ئەم حیزبە سیاسانی سەرسەحی کوردستانیەکم، ئەمەیە بگەڕێم و چاودێرێکی زۆر ئاگادار و شارەزاشم، چونکە تێکەڵاو بوومە لە مناڵیم و لەگەڵ ئەم بزوتنەوەیە. من لە ساڵی 1950ەوە چوومەتە لەم کرد. با لێرە ڕاتگرم ببوورە، باسی تێکەڵیت کرد. من ئەمەوێ ئەوەی لە شەستەکانەوە ئەو ناکۆکەی کە لە نێوان هێزە سیاسیەکانە دروستە بێ و باڵی مەکتەبی سیاسی ئەوە هەیە، ڕەنگدانەوەی ئەو ناکۆکی شەستەکان تا ئەم چرکە ساتە لە ناو شاری کەرکووکە هەیە بە حرەکەی سیاسی کوردی. هیچ گومانێک ئەو ناکۆکیە بێمانایە کە بەداخەوە مێ بڵێم لە نزانی و لێکنەدانەوە و دوور نەبینی سەرکردەکان هەمویان، ئەم باڵیش و ئەو باڵیش، من شاهدێکی زیندووی ئەو ناکۆچیانم. ئەو ناکۆنیچانە هیچی ئەوە نەبوو کە ئەمەیان لێ دروست کرد و ئەمەی لێ دروست بوو. تا چەند ئەمانە زیانمەندیان بە قەزێ و بە پرسی کەرکوو گەیات؟ ئەوە تای بینیتەوە کە ئەوە حاڵەکە هیچ پێویست ناکە من باسیکەم، خۆی هاوارەکە و باسی خۆیەکە چ قڕش بەسەریەک بەسەر کەرکووک و بەسەر هەموو کوردستان هاتووە، تەنها لەسەر ناکۆچی چەند سەرەبەرانێک کە لاو مەنجەڵەکان ناکرێت. باشتێکی دیکەش بڵێن، ئەوەی کە ئەبینین لە ساڵی هەفتەکانە بۆن مە بەیانی 11 ئازارەیە دواتر شۆڕشی کورتوشی نوشستیە بێ، بەشێکی زۆری ئەو بەیانە ئەو خاڵ و بنەمانی کە تیان بوو لەوانەیە نزیک بوو بێ لەم ناوچانەوە و پەیوەست بووم ناوچانەوە بۆ مەسلەی هەندێ مەسایلی پەروەردەی و ڕۆشنبیری و میدیای ڕۆژنامە نووسی و ئازادی ڕێکخراوە پیشەییەکان. تا چەند ئەو کاتانەش ناکۆکیەکان ڕەنگدانەوەی هەبوو لە بەرامبەر ئەوە کە نەیارەکانی کورتوانیان ئەوە ئیستیقلال بکەن، ئەم ناکۆکیانە هەیە و بتوانن نوشستی بە شۆڕشی کورد بێنن؟ هەمیشە لە مێژووە، هەمیشە لە مێژووە، لە هەزار ساڵ لەمە و پێشەوە ئەمە دەردێکی شەپێڵێن دەردە کورد. هەمیشە دوژمنانی کورد دووبەرەشی ناو یەک کۆمەڵ، یەک بنەماڵە، یەک میرایەتی بەکارێنە ناو بۆ ئەوەی کە لێک جیان بکەنەوە.
وامە چەند وێنەی زیندوی لەبەر چاوی خۆمان بە درێژایی بابانەکان بگرێت کە خۆتەزانی عوسمانلی و ئێران چۆن بە یەکتری بە کوشتیانەدان و چۆن بە زاڵمانە یەکتریان لەناوە برد. میرانی ڕەواندز کە میرانی سۆرا ئەردەڵانیەکان بۆتانیەکان بەدرخانیەکان هەمووییان سەیریان کە یەکەیەکە هەموو ئەم بنەکە ئیداری و میرایەتیانی کورد هەمووی کە قڵەش خراوەتە نایەوە پوازەکەی لە کورد خۆی بووە. ئەمە یەک. ئەمە بینین لە 1970 عینن. بە قسەیەکرد بە بجەرمەوە لەم تینە دکتۆر مەحموود عوسمان شتێکە جێڕێتەوە. ئەڵێ کە جەماعەتی مەکتەبی سیاسی پارتی ئەو وەختە کە دووبوون داوایان کرد بێنەوە بگەڕێنەوە ناو پارتی دوای 1970. مەسەلەکە درایە قیادەی پارتی کۆبنەوەی لجە مەرکەزی درایە ئەوان بۆی بڵێن ئایانە. ئەڵێ هەموو ئێمە دەسمان هەڵبڕی ئەو هامان کرد. جنابی مەلا مستەفا هەردوو پەنجەی هەڵبڕی. هەردوو پەنجەی هەڵبڕی. ئەوە قسەی دکتۆر مەحموودە و هیوادارم ئەگەر جۆشی لێبێت ئێستا لەم بەرنامەیە بێتەوە بیری. کە تەواو بووتمان بۆ هەردوو دەست هەڵبڕی لەوەیە. وتی بۆیە چونکە من یەکەم سەرۆکی حزبم دومیش ئەوەنم پێخۆشە ئەمە بێت چووکە ئەمە ئێمە کۆمەڕێک لە خۆمان ڕزگارەکەین لەوەی کە دژمن بەکاری بێنێ بەرامبەرمان. ئەی بۆ ئەمە قوبوڵ نەکراوە کێ بوو لە دەوری ئەو سەرکردانە ئەمەی ڕەتە کردەوە ئەم دەردە کوردەوە و تۆ هێما لە ناومێژوا بوو نامێ بڕۆمەور ئەمەیە بە گشتی باسی ئەم دەردە کوردە بکەین نەک ئێمە بچینە ناو تەفاسیل وردەکەی قسەی خۆم هەیە لەسەرەوە وشتی خۆشم هەیە و ڕێڕەوی خۆشمێ بەڵام نامێش بچمە لایەوە بەڵام ئەوەی کە هەیە بەداخواایە ئەگەر ئەگەر ناکاکە ئێستا ئەوە هەمووی ڕۆی هەمووی ڕۆیشت تاوە بڕۆی بەر لەوەی ئەو قسانت بکەیت ئەمەوێ بڵێم گەر ئەم ناکۆچانە لە ناو بزوتنەوەی سیاسی کوردانە بواایەوە ئەو دەردە کوردەی ئێوە هێمای بووکە نەبووە لە ناو حرەکەی سیاسی کوردیە ئەگەر ئەمە نەبواایە کەرکک ئێسە لە چه ئاستێکی پێشکەوت نابوو هەم لە ڕووی پێشکەوتنی دۆزی سیاسیەوە هەم لە ڕووی ئەندازەیەک ئەوەی کە زۆر جار نکولی کردن هەبوو لەم شارە نکولی جوگرافیا هەیە نکولی مێژوویشەیە نکولی جوگرافیا ئەگەر نکولی جوگرافی نەبێ مادەی ١ لە دەسووری عراقیدانانرێەوە نکولی مێژویش زۆر جار ئێستا کە بڕۆرەوە تورکەکانی بنەوە بۆ سەردەمی تورکەکان تورکمانی تایە و بازە شەرعەتی خۆیانەگەن لە شاری کەرککاوە بە هەمان شێوە عەرە هاوردەکراوەکان بۆ ئەم شارە هەموو هێما بۆ ئەوەکەن. ئەگەر ئەم ناکۆچە نەبووە ئێستا قەزەی کەرک و گەیشتوە چ ئاستێ باڵێ خۆی تۆ بێ بزانی ینی دوتنەوە ڕزگاری خوازی کورد ئەڵێن ئێمە شۆڕشێکمان کردە قوربانی کەرکک چکە ئێمە لەبەر چامانە بۆ دوێنێ بوو کە ناکۆچەکان دروست بوو لە بینی بەغا و سەدام حوسێن و سەرکردایەتی کورتە مەسەلەی کەرکک مەسلەی ئەساسی مۆزوعەکە بوو ئەجلە شتەکانی تر حەلەکرا و ئەتواندرا ئەت بگەنە نەتیجەیە کە سەندە ئەوە بابەتی لێکدانەوەی ترەشتی تریتایە کە شۆڕش دیسانەوە دەستی پێکرد و تووشی ئەو نوسکۆیە بوو ماوەیەکی زۆری پێنووس و دیسانەوە ناکۆچە کۆنەکان هاتنەوە سەرسەح و ئەوانەیە کە ڕوویاندا ڕوویاندا ئیتر تازە خۆ ئمە باسی چی بکەین لە 1970 ئەم چەند باڵەی ناو بزوتنەوەی کورد خوێنە ڕێژن لە خوێن یەکتری ڕژن ئەمڕۆکەش ئەمڕۆکە خوێنڕشتن نەماوە بەڵام بەداخەوە خوێنڕشتنێکی گەلێک گەورەتر هەیە ئەویش خۆزگە خوێن ئەم ڕشتایە ئەم حاڵیان نێنێتە پێش. ئەمە ئەگەروانە بواایە دەنگی کوردێک بواایە و ئەو کاتێک کە دەنگی کوردێک بوو پێش ٢٣ و گۆڕانی ٢٣ کە هەموویان ئەمریکا بەهێزی ئەمریکا کویان ئەمریکا یەکیانی خست و ناچار زمانی هەردوو لایانی و گفتاری هەردوو لایانی کردەیەک چی لێکەوتەوە؟ ئەو مەشروعی مادەی دەستوری لەکەوتەوە. ئەو مەشروعی مادەی ١٤ نەخشە ڕێگایەکی زۆر زۆر چاکە نەخشە ڕێگایەکی یاساییە نەخشە ڕێگایەکی سروشتیە بەڵام ئەگەر نیەتەکان پاک بێت. لێرە لەو مەسلەی مادەی ١٤ دوو بەرە هەیە دوو لایەنەیە لایەنێکی لایەنی حکوومەتە لایەنێکی لایەنی کوردە. لایەنی حکوومەت دەستگای جێبەجێکار یعنی تەنفیزی کە دەستور جێبەجێەکە لای حکوومەتە حیات علاوی بوو و مالیکی بوو و جەعفەری بووە و ئێساکە عەبادیە ئەمانە هیچیان
وەکو دەستگای جێبەجێکردن مادە 140یان کە ئیلتزامێکی دەستوریە هیچیان بۆی نەکۆنێمە لەبەر چاومانە موشتەکەم بەڵام کە نیان کردووە کاکە بەرەی دووەم نەبووتە یەکبەرە بە یەکبەرە و بە یەک زمان و بە یەکبەرەی ناوخۆی خۆمان بە یەک هێز بچێتە پێشەوە بڵێ کاکە وەرن ئێمە هیچ شتێکمان نییە هیچ شتێکمان نایە وەرن مادە 140 تەنفیسکەن بەو نەخشە ڕێگایە بەبێ هیچ کێشەوبەرەیەک ئێوە ئیستیفتاتاندانەوە ئیستیفتاکە بکەن سەرژمێریەکە بکەن ئەو شوێنی کورتیا دەرنەچوو هینە باڵەدەستە خۆ حافیزی ئەو کەسی شوێنی کە دەرچوو کورت زادێ بەڵام خۆی کە ئێستا کە کاکە خۆتۆ خۆت ئەزانی و شارزای و خوێندواری سەر کە ئێستاکە تڕوحاتی چۆن پیاو بوون هیوایەیە ڕێ با بچینەوە لای بەغدا هیوایەیە ڕێ با واز لەم شتامێن ئەو ڕۆژە شتێک خوێنمەوە لایە کێشە لەگەڵ بەغدا دروستەکە لایە کەڵێ با بچینەوە لای بەنی گرفتەکەەوەە ئەمەش ناکۆچێ ناو خۆیەکانەمەی بەدا خۆ دووسەکەزم خوێنمەوە لا یەکێ لەم سایتانە یەکێکەڵی تر زمانی کوردایەتی نەماوە کە زمانی کوردایەتی پێم بڵێ کە زمانی کوردایەتی ماوەتر شتانە بۆچی من ئەمەی مامەساتۆکو کەسێکی خاوەن ئەموو ئەزمون و شارەزا لە مێژووی شاری کەرکووک لە زۆربەی بوارە جیاوازەکانەوە یعنی هۆکاری دروستبوونی نەمانی ئەم ئینتیمایەوە دروستبوونی ئەم درزە لە نێوان بزوتنەوەی سیاسی کووردا سەرەتاکەی بۆچی ئەگەڕێتەوە سەرەتاکەی وەکو بێت بۆتم باس کرد ئەو ناکۆچیە دێریدەی کە نیسبێل گرتروبێل باسێکە ئەڵێ نەخۆشی کورت کوردیش دزیز بە ئینگلیزی کوردیش دزیزی عنی تۆزانی بنەماڵا هەیە خێزانەیە سیلیان تایە خێزانەیە نەخۆشی دڵیان تایە خێزانەی هەموو نەخۆشی گورتی لەو ئەو ڕۆکانشی مزمین نەخۆشیە خەتیانایە بە زنجیرە درێژخایەنەوە بەناو دوایەوەیە هەیە نەگەشتیان مەگەلە کەسە ناسم وایە بۆ ماوەیش کوردیش نەخۆشی ناکۆچی تایە ئەم نەخۆشی ناکۆچیە ئەگەر بەناوی خەڵەچێتەوە ناکرێت ئەمە هەمەوەنەوە ئەوە جافەوە ئەوە شوانە ئەوە شەخزێنی و ئەوە بیراودەلی ئەوە نازانناوی حزبی سیاسیەوە ئێستاکە بۆتە بابەتی سیاسی جوبەیەکی سیاسی لەبەرکراوە ناوێکی لێنراوە بەڵام ناوەڕۆکەکەی هەر کوردایەتی و کووردا هیچ فەرخەچێت من هیچ فەرخە لە بینی گۆڕان و یەکێتی و پارتیا نابین بەڵێ من ئەمەوێت دو ئایدۆلۆجیا هیچ گۆڕان جیاوازیەک نێوە هەموویان وەکو مەسەلەیەک ئەڵێ بچکە یەک ماڵت بەڵێ من ئەمەوێ ببوورە مامەسا منەوێ ماوەی بەرنامەکەم تۆوێ دوا پرسیار ئەوە بکەم تا چەند هێزەکانی بەرامبەر ئێمە بوونمە کە بەغدا باسەکەی جەناب و باسی عبادی و مالیکی و علاوی کروانی لە ڕابرووە لە دوای 2030 لە عێراقا فەرمانڕەوایەتیان کردووە تا چەند ئەمانە ناکۆکیەکانی ناو ماڵی ئێمەیان ئیسیغلال کۆ یا ئەو درزەیان ئیسیغلال کۆ لە نێوانی ئێمە بۆ ئەوەی قەزی ئەم شارە قەزەی کەرکووک نەتوانرێ بەرەو پێشەوە بچێەوە ئەو مادەیەش کە زۆر جار ئەڵێن مادەی 140 مادەیەکی مردووە کاریگەری هەبوو بێ لەسەر مژینی هەناسەکانی ئەم مادەیەوەکو مادەیەکی مردوو وێنا بکرێت تۆ بێ شتێک بزانیت ئێمە هەر هاوارەکەین دەست باس و نەتەوە پرستە باسەکان بەڵام باس و نەتەوە پرستەکان عبارەتن لە ئایدۆلۆجیا ئایدۆلۆجیای شۆڤینی و عونسوری وە شۆڤینی و نیزم و عونسوری زیەت بەناو ناگۆڕێ ئێستا ئەوەی ئەوان بە جیهانێشتەوە تەسیران دەماوە ئەحزابی حزبەکانی شیعە بە هەمان شێوە بە هەمان ڕۆحیەت و هەمان ئامانج بەرپایەکەن و ئەهێنە سەر سەحە و بەکاری هێنن تۆ سەری ڕفتاری جەعفەریکە ڕفتاری مالیچیکە ڕفتاری عەبادی ئێستا بکە ئەوە تۆ حەیا عەلە سەڵات دەستوورەکەتە کاکە دەتۆ بچۆ بیکە کریسا ما من ملم بشکێ خەینا من نامێ من هیچ تۆ بیکە ئەگەر پێی ڕازی نەبووم وختە بە خەڵ با بە خەڵکە ئەوە منە بۆ یەکەم پێی ڕازینێ ئەو دێ لە جیاتی ئەوە هێزی دیجلەت بۆ دروستەکە هێزی دیجلە دێنێ بە کەرکووکە و ئەیکاتە هەڕەشا تا سەر ئەهێنێ بە ناوی شێعگەریەوە هێنێتە تازە و بەشیر و تاوغ و ئەمانە خەلکیی پێهینەکە عەرەبەکانی حەویجەی پێوەرژوو ئەو ڕوژێنە بەرامبرت لە کاتێک ئەمە پێویست نییە ئەو دێ شوێنەکانت کە هی کووردە زەویەکانت ئەوە تانی بە قەراراتی بەعس هەمووی گشتی مسادرەکراوە فەلاحەکان دەرکراون نایداتەوە پێت ئەڵێ ئەمە ئەمەیە دێ سەرژمێری ناکە ئەڵێگەر سەرژمێری بکەم نەتەوە ناڵێم ئەگەر نەتەوە ناکە چۆن نەزانێمە یامە کووردەوەمە عەرەبەمە تورکمانە ئیحسا ناکەم ئیستیفتا ناکەم هیچ شتێ ناکەم لە بەرامبرە ئێمە خۆمانیش خاوەنی مەسەلەکە نین
او مشكلكيا لبر ناقوشي حزبي لبر ململاني حزبي لبر ويكا بتابتي من براستي مسؤولتك خمسة البارتي ويشتي لا انا كان يتر او اشتكي بلان بارتي ويشتي لم مسألية نانتو يعني وبقنا استي مسؤوليات دبو هيتش تك لا ناقوشي حزبي كونا كانيان لم الملانا كانيان لا بيشا برشا كانيان لا يكتريو لا حد لنتيجة تكداني وضعك وتكداني حكومتكش بكنا قرباني اويكا مسالي كركوك او هاي ليبيا كيستاكم من هستكم كركوشيكم كسكم ك براستي دقة بدقة بوردي من شاوديريا مسألةكم كمسألة كركو خراوة أولاوة مسألة كبوتة أويك زولان بازي أم حزبان لو صحية بخوراي ببي هيج أمانتكو ببي أوش كيس كان دسكو أوان دبي بزانن دبي بزانن أجر يكتري همو خلاص كان ليرا بابلين يكتري أن توقت بغداد أو نيان نادا تبي هيج لهيشان تجربة ما عنكرت اما صدق لا 68 لا 64 لا 66 لا 68 لا 80 لا 90 لا 90 تجربه ما كان بغداد يا ميت انها يكتري بكش داو يا مي بيكتري لا واسكت بلا بستك نتو بيشو بالعكس او هاد لو شارانيكا لداماني كردستان لا زاخو بقرا حتى تي تها مندلي هات تعليبك كاك لناو غريزا خويا غريزا خو بمچواني خومديتم عرب لناو غريزا خيبوكا 2 كيلومتر لزا خو دور يا باشا ما قد تجربه ورناغرن بله زور سپاس بو ماماسا امين شوان بو رخصاني ام در فدا سپاس بو بو چونا كان سپاس بو شا زانيار يعني كا با ايما و بيناراني كانالي اسماني پيامت بخش سپاس بو احمد اول كتا يا سپاس لانكم بخير بن هوادار موانيك جوان لم خصاني منا كز بواتي نگا كاما برامبر يشكا من كبراكم بلاين بلام هوادارم كبيتا حتي چوني بيت پشنیارک بو خلق کمان بو همو حزب کانمان بو همو روشنبیران بو همو جماوری کردستان که ایتر بس وقت یه گرتنا و مثلا کمان لو پر ریناس کیایتی آیا اگر لیم رو ام رو لدست مانا بشکه باورتان بید جاری چکاوها با آسانی بو مانا ندنید و على دم یک اوتیوتی لا يطرق الحظ بابك مرتين بخد دو جانايا لدرقا كدا يك جادية لدرقا كدا غيواتا هاوردوما دي وريقري وريقري وري ناقري كيف خوته ورو بلا زور سباس بوما مستعمل سباس دست خوش سباس خير بني بلا بينا راني برزو خوش يزبم شويات مكوتاي ديداري تايبتي امجالتا ديداري كي ديكا بخواي قورو ميربان تا دست فيرم خواتان لقل كاتيكي خوش